بسم اللە الرحمن الرحیم سڵاوی خواتان لێبێ ئەمڕۆ کێکێکی سادە دروست دەکەین دەورەکەی بە کونجی ئەمە نیو کوپم شیرداناوە بەڵام کورمەتە ئەم پەرداخە بەری بە مایکرۆ گەرمم کردووە ئەبێت تۆزێ لە ساردی لابا تقریبا شلەتێن بێ ئەمە بەس بۆ ڕەنگەکەی و تۆزێ نەکەکەی ئەگۆڕێ زەعفەرانمان هەیە ئەو تۆزە زەعفەرانی تێەکەین هەتا کەرەسەکانمان تێکەڵەکەین ئەمەش ڕەنگی جوانیاتەوە وەلو خۆ ئەزانن زۆر کەس هەیە توێکڵی لیمۆ یا توێکڵی پرتەقاڵ بەکارەهێنێ ئەویش حەسەب ڕەخبە با بڵێن هەست کەس بە ئارەزوی خۆی ئەمە دانین لە تەنیشتەوە هەتا تۆزێ ڕەنگەیاتەوانێ لێرە دوو هێلکە بەکارهێنین بسم الله الرحمن الرحیم لەگەڵ شەکر بسم الله ئەم دوانە جوان بەیەکەوانەی تێکەڵەکەین بسم الله ئەبینن چەند جوان حل بۆ بەیەکەوانێ لێرانەیە ڕۆنەکی بۆ بەکارێنین ڕبعە کوپێک ڕۆنمان هەیە بسم الله الرحمن الرحیم مەبەستم لە زەیتە لێرایە ڤانیلاکەی تێەکەین لە بەرەوەی بۆنی ئەو هێلکەیە نەهێڵێت ئەمە لەگەڵ زەیتەکەیان جوان تێکێم و یەم وەلاتە بە تەواوی حل کردووە لەگەڵی لێرایە کوپێک ئاردمان هەیە بەڵام هەمووی بە یەک جار تێ ناکەم نیوەی کوپەکەی تێەکەم ئێستا لە بەرچاوتان نایبینە ئەمە کوپە ئاردەکەیە هێڵەکە بچوکەکانمان هەیە تۆ بە هەرچی شتێ بێ ئەگەریش نایشی بژیتەوە هیچ ئەشکال نییە جارێ قەساڕی ناکەین لەبەری هەڵمەسێتەوانێ لە دەستمان بەم شێوەیە تاوان ئێستا شیرەکەمان بۆ بەکار نەهێناوە ئەلێرایە ئێمە شیرەکەمان بەکارهێنین ئەگەر دیقەتی بن شیرەکەمان تا ڕەنگێکی جوان یاوتەوە هەر بە زەعفرانەکەەوە تێەکەین هیچ پێویست ناکات ئەو بۆ پاڵێوین بسم الله ناوی خۆم لێرە باقی ئاردەکە بەکارهێنینەوە ئەمە ئاردەکەمان لەگەڵ پیکی پاودەرێک توانین بڵێن کەوچکێکی زەڵاتە پیکی پاودەر بەڵام من بە کیسەمە ئەمەش تەواو تەنها ئەوەی ماوە یەک تۆز لە عەسارەکەی ئین تا جوان حل بێ بەم شێوەیە ئێستا لە عەسارەکەی دیسان و لەو باوەڕە شامستانە الحمدلله هەموو کەسێ ئەم عەسارانەی هەیە ئیتر خۆ نوعێکی زۆرە. حازرە ئامادەیە بۆ قاڵب. لەم کاتەیە ئێمە چیەکەین؟ ئەمە جارێ هێواش هێواش داینین. ئەم قاڵبە بەکارەهێنم لەگەڵ ڕاشی ئەویش بەس قاڵبەکەی پێ چەورەکەین لەبەرەی تامی کونجەکە و ڕاشەکە بێکەوە زۆر شتێکی خۆش و نایابە. ئەمە پێویست نیتر قاڵبەکە و تۆ ئاردی لێ یاشتی ئەتوانیت بەس ئەگەر هەبوو لە بەردەستا لەبەر تامی کونجەکە ڕاشی لێی خۆشترە. ئەوە جوان قاڵبەکەی چەورەکەم و یەمۆلاتە بەڕاشی چەورمان کردو ئینجا ئێستا قاڵبەکەمان جوان لە کونجی ئەنێین یەمۆلاتە. لەم کاتەیا دایە ڕژینە ناوی بسم الله الرحمن الرحیم. تۆزێ ئەو فخەکەی دەرکەینەوە هی پیکی پاودەرە. بسم الله ناوی خوا. ئەوە بەم شێوەیە ئێستا ئەچین بۆ مەتبەخ خۆی کەینە فەڕنەکەوە. کێک نابێ زۆر گەرم بێ. 160 سەر و خوارم داناوە. ئەتوانی یەکەم جار ژێرەوە بەڵام سەر و خوارەکە من دایم دایێنم بێکۆ. ئەو خۆنایکە ناوی ئەکیت تقریبی 35 بۆ 40 دقەمان ئەوێت. ئەو دوایەمانشتان پیشانێمەوە دوو قاڵبی بچکۆلانەیە لەگەڵی. ئاگامان لێ بێت و 35 بۆ 40 دقی ئەوێت یەمۆلاتان. بەڕێزان ئەمە باشی 35 دقە ئەمە شێوەتی. بسم الله الرحمن الرحیم. بەناوی خوا ئەوش بە تەواویش سارد نەبوو توانێم بەڵام هەر پارچێکی لێکەوە بۆی ناوکی ببینن. ئسفنجێکی جوان دەرچووە. تەوانەوە دوای 40 دقە لە فڕنا بووە لەسەر سەر و خواردان نابوو بە کزی. 160 دەرەجە نابێ زۆر گەرم بێت بەس زووتر تەبان فڕن بۆ داگرسێنی. بسم الله ناوی خوا. سەیریکەن چ شکڵێکی ئیسفنجی و جوانی هەیە. ئەها ئەیبینن چ جوان دەرچووە. تاوان کونجەکەش بە دیوی دەرەوەی ناوەوەی و لەگەڵ تامی ئەو ڕاشەیە. بەڕاستی بەڕاستی شتێکی زۆر نایاب و بەلەزەتە. هیوادارم تەجروبەی بکەن پەشیمان نابنەوە. کێکێکی زۆر سادە و بەتامە. ئێوەش بێبەشمان مەکەن لە comment و subscribe لایکی کەناڵەکەمان بکەن. ڕێز و خۆشەویستیمان قبوڵ بفەرموون. تا ڤیدیۆیەکی تر بەخواتان ئەسپێرم. سەرکەوتوو بن. خواتان لەگەڵ.